سلام خواتان ببینر ار خوشش سر من مسترشکم بخیرت آمورن کانال ایز گیمینگ با ویدیوی که تیر ارک سفایفل ایوالد لاست ایلند راستم بیتون موزم رو کردن و تا ورگر با اینی پیشو که وکل گریفنکا چون اتو مالکا چون دروز با بلام یخشت من هبو که وکل لیلا اپسود اکی لناو چوکا اپسود لناو چوکا که تاکی من کر بوا اویش ار مگر سورس بو بلام لفیدیو که پیشان من دا بود چکو وکو بلای تاکی من کر بوا لیپسود لناو چوکا بلام ایسا پیشان تا دم که اتاکا کانی چیا اما یکم اتاکیتی که هیتا وکو بلای قصف اک داوی جتن قصف چی هیت داوی جتن او ناو چی همو اکات آگر ها و باز نیا بینن همو اکات آگر با اینه کشل کم حزاگر سما سی تاکی کمو باستا با دانه با ماسه و هر شوینه که بیو یک سب خود دیاری اگه او شوینه تیگه بس تو زیر رنجی کما هات ارمگرز کن سپاند اندر واتر داله اگرین نتوانی لناو هیم بده لناو آوا بده چی اگه سی افو سی نا سی هون یک دقیقه سی شده اگه تیرا کنترول دا اگلی که کنترول دا اگر توانی بفرک باویج یعنی دیگوری جار اگه تیگه هر او نازم هیچی لناو او ایج ناکاته لناو او ایج ناکاته بس دتوانیم برامبر نفری تری بکر بینیم اما بفرک رقیا نکاته وام و امش که کنترول دا اگری با این بیتن بس سی ایگور عفو نه کنترول اما درع یعنی شتن وکو بلای آزار یم پیگاتن زوزو دامجی هنه با دامجی فیزیکالا اما کاری تر وکو بلای دامجی هیم بوم دامجی آسای بوم هنده بین تیگن ایتر رو کلی سه زور اتاکی هم اتاکانه زوزو زخمن و زوزو اتوانی سپایک چی لیدر بینی ایتر بخوی سپایک دروز دکاته و تیگن ببردان سپایک دروز دکاته هم بلا مام روکا چی اگن رو کلی اپسودی پیشو بود من با تما بوین که وکو بلای هین بدزین هیل که وایورم بدزین چکا دمانی وایورم اک منه بیتن بلا هم حزاکم با سنو اول بروم چکا سنو اول زوزو خوشو بگاره نانی پیسون با کیراتینو چیتنو آها پیشون با کیراتی نو هر اوگریا اره لیره هیچ ما نه نه والله لیره هیچ ما نیا لیره هایدو فایبر ما نیا بس پیشون با کیراتی نو ترتیباتا یادارم همون ما صرف نکر بیتن لیره نه نه ما نه زورش ما خالی با ما نه بینین اون دا زور ما پینا اون دا زوری نه بیتن دوا نه کدن اون دا زور بازی ما هره نه ما نه با ما امو امو سنو اول چی پیویسته؟ ها هایدی تری پیویسته یانزه هایدی اوه و نفره که جداوی اوه کرده که چون بنزین دروزه کرده بخوا پیشان منده و پیشتر پیشان منده و بز اگه حز اگه پیشان نده اینو هم یک مشکل من نیم ووت من هر پسر اکتا نه در باری ارگ دیتو هم پسر بکنو و لنو کنال ایزگمینگ ها جواب تا نده اینو هم نفر گوتی چون ما پکنی عرب بکرم راستم بیتن اما ما پی اس حالیان تیانیو بخور رایی ما پی راگنار رو بخور رایی ما پی سنتر بخور رایی والگیرو بخور رایی بلا ما پا چیروک یکن اوانی ها چیروک یو تواو بیتن اما نه نخیر اما نه با پارن و دبه وکو بلا با سیزن پاس بیکری باشتا اگه بیکری تیگن با سیزن پاس بیکری زوزو باشتر وکو بلا پارا کم تر لسرکه دمه توزه چی بیدم هیلثی تیاگا جامعه یکشی خوش است نو اول خودم بیر دانه که پیش بکر مینه نه توانی خیم بده تو خود و اجالکه تو هر چوار دوره ایتر هر چی تیاوی اتر چوار دوره توانی خیلی بده تو تیاگا نوی زوزو زخمه بلام یک تو زو برسیه بیتر مکو بلی توزه و مشکلی هیا با دمجشی توزه زیاکی شاری پیه نه والا یک تو شاری پیه کم دمیه و کلی توزه مکس ریول بیتن نفره کش گله اوی او هبو که اوکو بلی بوتی بیتامت کرونده چیت بکنه رو زم بستی هینک بو گریف نکه و زم رون کرده اوی وگد که بو اینکه که اگه جام من قلع پش کامیره شد نکم چکا ما اوکو بلی اپسود اگن ایره که رکورد یکم تیگن اوکو بلی سیف فایلی چی جایا که باگ لخوم یعنی پیو کم تیگن سیف فایلی که جایا و ای آرک تایبت با ایزگمینگ من دانه و شوی نکه اوکو بلی بس ایزگمینگی تیار رکورد اکی ورا تیگن شوی نکم پس ایز گمینگی تیار رکورده کنیم شوی نکم من زیاد کردو تو که قد دست کردی نکم تنها لکاتی رکورده بیم ایرا بلم است اچین بولای هین هلکی وایورن اچین لای وایورن و هلکی چو وایورن ازین و نفر پیوتیم یونیکورن چیلو با قرآن یونیکورنم نبینی
ودي يونيكورن يقرق لي جيجا كبو باقور عم شتو ام نبيني من ايكوز بو يونيكورن ابو بارناكم يونيكورن لو شوينها بيتن لو ما بهي اوشكا بو قبلي مالي مكردوا لا لا شويني ترا لا قلنا فيري ترا مالي مكردوا بس راستان بيتن لو لو شويني خوم بارناكم يونيكورن يبي بس والله جيجا زياتر ار والله زوبه كاد يونيكورن لاي جيجا سفانه بيتوا ديگن ایتر نازم والای اگر لقسمان تو او مشکل نیه بس اگر دو زیمان او دانی گیتر او انشالله به دنیای او مال یکن یعنی اگر ما بیتن دو سری چیلی دم او اگر ما بیتن او انشالله مال یکن بالام جاری بولای وای ورن چین اچین شونی وای ورن که بادرم کراش روشت نکن چکه یکنه زول لگی هم اچین هلکه یک دو هلکه وای ورن از زینو زارکت که اتیر یکاره توزه ترساین بلام ام جاره ناتیسین چکا کنه پاپو ما پیم کنه پاپو با شر خراب نیا بلام بو ایفرن کشتن نوالا بو ایفرن کشتن اونده با کلگ نیتن بلام اوی با کلگ دیتن هوا یک و کبلگ ایساحت خوب من داتوانی راکن دمی توزه خوینی با مو راستی تم بیدمی توزه خوینی با مو اینجا بچما لای ایفرن نکن نو کوها اتاکه چی با قواتن پیه که تو فلیم بستویتن دمی او کبلی خوینی بیدم و کامل کپسیگم اینجا و کبلی بچینه اندر خوینی ادینو با ها فول بیتن خوینی او استامینا تا بیتن و زم خوینی فول لگا غلط نم چون خوینی وکو بلای سی هزار بو مکس هکی شش هزاره دی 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 بزنین چه خوینی داتا پینچ هزاری دعوتو یک هزار ما هم والا هزارش فول لگم با لسو هزار فریم جو بی کات ها هزار اک بکل کد دیتن تیگن هزار اک بکل کد دیتن با او هزارش فول کنو بای خوین من مکس بیاد و اینجا بچین جورا دیگر اینجا بچین باشتار اگر دی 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 و نفر گوتی گیگم تحقیق کردو تو با باس فاید والله نازارم گیگا با باس فاید نازم آیا اجدکا یا نه بزار خوین من مکس بو تا عیبینیم جا بچین هرکه بینین باز و کوانه هلا نکن کوانه پویز نیک دو من کود های مکا دبیرم بای حزم لا سنو اولا بوشا بای حزم لا سنو اولا بو ایرا با شر نعفون با هین با ایره اگر دواره باستا ها نه توانی لیم دا با کیف خوم لد چوار دور یا سوره ما او باشتینی تکتیکا ورا یا الله لو لاغه یا الله کوتر با تقیه بس با قرآن هین نبینم پیوز نکش شاری لگم کم بس دمیم مکس لیویل بوم راستم بیدن ای هوار کشه پویز نو یک که صحیبا که و کبلای توزه بریندار اکا تیگر نخوی ندم و خوام تیگه صحیح با که ای هوار دی سندانه که پوزنه که دیلی تیگت ما ام پوزنه نه زو مشکلن ورا لیولی نوه تا والای وای ورنی پوزنم نوی اگر هلکه اکم دست کوه یکسر هین حالا گرم یکسر لایتنینگ گم فایر نه زیاد لایتنینگ محز کورم مالا وابه همو خو هموی لمن ده دمی توزه دمجی برز بیتا با وای ورنه دا کجم با توزه اکس پی وگرین ورا ورا بخواه تازه توش بوی ورا دو قپد ما یک قپیتر یک قپیتر یه کشت من با هر هوری یکشی بین جا توزی خویم دینو خو من
چکە وەکو بڵێ فلیمی سوتانی تۆزێ بەس وەڵاهی نازەم یەلکەکانیان لەکوێ بەخوە تۆزێ ئێ ئاها ئەو بەدڵا تۆزێ دەینە دامجی تۆزە چی چی وەڵاه هەمووی دەینە دامجی بۆی خێراتر ها وای فێرنەکان بکوژێ چکەمەوە زعنیە بەخوە هە نەیە کوژنا نەیە کوشت بچینە پێشەوە تۆزێ وەڵاهی نازەم هێلکە وای فێرنەکان لەکوێ بە قورعان ئەوە تە هێلکەیەکە بین وەڵا لە دوورەوە ئەزەم هێلکەی لایتنینگە مام ئەم هێلکەی لایتنینگە بدزین پیاوانابێ ئەرێ وەڵا لایتنینگە سەد و شەستە ئەرێ وەڵا ئەمەوێ ئەرێ وەڵا ئەمەوێ برەم هاتنیوم بۆ هێلکە دزینی کەس بەدوام وە ئەرە وەڵا ئەرە وەڵا ئەرە وەڵا ها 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 پۆیزنێ بەدوام وە بەس پۆیزنێ نیو بەهان سنۆئاڵۆوێندی خۆشە زۆر زۆر خێرەیە تێگەن گریفن خێراترە تەبعەن بەس سنۆئاڵ وەکو بڵێ ڕۆشنی ئاساییشی خێرەیە تێگەن وەک بزانم گامە تۆزێ بەرز کەمەوە خراب نابێ تۆ ئاکوژم من چکە ئا بینت 230 دامژە بیت دامژ مە تۆزێ بەرز کردەوە وەرە بەخوا ئاکوژم ها کەشە لەگە وای فێرنەکە ڕێک بەدوای کلچیکەوە مێڵا هین بێتن دەمی بێتە بەرامبەرت تێگەن بەدوای کلچیکەوە ئاسانەی کوژی بەزا بەدوای کلچیکە و حەقت نەبێ ئەگە دامجیت کەم بێ خۆ بینتان دەمەکێتکە بە دامجی کەمەوە وای فێرمان کوشت بەڵام یەکێکە نا بۆ یەکێکە ناتو من خۆتان نەزان تەماحیمان زۆرە برادەر خۆشەویستەشمان ڕاک کردەوە نا بۆ ئاکەی کاکە بۆ ئاکەی بۆ زارەرمە لێ وەڵاهی دامبجی ئایبینەوەندا با تۆزەشی بدەینەوەیتی بۆی ها تۆزێ زیاتر قورسایی هەڵگرێتن ئایبی نابێتنەوە جا بچینە هێلکەیەکی تر بدۆزینەوە بزانین هێلکەی تری چی لێیە ئەم لایتنینگە 160 دەرەجەیەکە بۆ ئێستا بەس وای فێرنێکی ترمان دەوێتن دەمانەوێت ها دوو دانە بێتن بۆی هەم دانەیەک بۆ شەڕ دانم دانەیەک بۆ واستنەوە دانم ئەویش ئەگە دەستمان کەوێ تێگەن قسەمان خۆشە ئەویش ئەگە دەستمان کەوێتن زۆر پیاوانەیە هیچ نابین وەڵا ئۆ تا نەوەتە ناوەڵا ئەوم نایە ئەوم نایە نامێ فایرەگە بینم ئەم فایرە بزانین چۆندە 160 ئەرە وەڵا بێوێ ئەرە وەڵا بێوێ بەوە دایکەکەشی بەدوا بۆیە ببورن قوڕەکەم پێ و نووسە بۆ دەمام وەرە هێلکەکە واچم هێلکە ئەی هەوار سوتاب سوتانمی وەرە ببورن تۆزێ سەرماوەم بووە دەی ئەوە کوشمان ئەوە تە فایرەکە 160 ئەوە بەدڵمە وەڵای پۆیزنێکی 160ش بدۆزمەوە عەجیبە بێ ها تێگەن ببێتە سێ وای فێرنی 160 بەخوا لایتنینگ بۆ مانە مەکە ئای باوکە ڕۆ برا ڕۆ توش بوویت ئای بابە ڕۆ توش بوویت ڕاکە ڕاکە ئەهبرا ڕاکە تاڵ تەماحی بەسە بەخوا مرم ئەم سنۆئاڵەی لەسەر دانێم بەخوا ئەوە بڕوە ها دوو دانەی لایتنینگ بە دووەما کەوتە برا ڕۆ نەبێ ڕاکەینە دەرەوە دەی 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 بای بام
براوش دو اما که کره مالتان ها بخوای کسته من تان تیه پر نده همیان با دو اما سیری جماعه دمود خواه با هنستم نایم دبین سوپاکا بونی کرده با قرآن نوته که من زو خرابه با قرآن سوپاکا نوتی که هینی بونی کرده بو و تو خواه و چی هنستم نو هر رگت بود کورونا ما سوام بخواه کچی دبیرم نوته که من بونی کردو برا رو هر رخ خنکم سوام بخواه خنکم اه با تو زیره کنه برا خدا نکردو همان که تو تیستا بازم در جایه کم دو هیل کمند از که و ستو شست با ستو شست هر دو چی وکو بلای دیوازم وکو یگنینه دانه چند لکنینگ و دانه چند اگر زو زو در جایه کم اه ها او رکس جوانه ای ها شستو پینزه تیز نیم بابچی نومالم ام دو هیل رسه ترکان دارین طبعا دو هیل که رسه ترکان دارین و نفر پیوتم ارتفاکت زو زو نزی کم رگ لای بفرکه اووتی بس والله ارتفاکت نه من دمیم ارتفاکتو و کبلی حال گردن و کم حال گردن و اشیاء کنی پرچه کنی آجل بکمه یکی اپسود نمی دو هم بیتن دو زیابیتن و آدمی آجال دکی جمالی کم لو اپسود ای که وکو بلا ارتفاکت شالر باشو یا تو دو ارتفاکت اکو وکو بلا هین دکیم نمی چه پرچه کنی آجال ها دگرین و هم و دبه تو زیر رکس و ترتیبات چش حاضر کن چکا زو کمم ماو با باس فایت تیگن زو کمم ماو با باس فایت و با باس فایت اکش اشالله اشیاء شد حاضر اکن و کلی دوای باس فایت اگه جانی ما بس موه که دوای باس فایت اگه من تاو کن ایترو کلی جلی ایرومان و ترتیبات و هندک شیطی درست اگم که قد درست نکردو راستم بویتن هندک شیط درست اگه که قد درست ما نکردو با انشالله اوش دکیم که پیموتن هلو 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 علی را داباسین اره کورا دا داباسا کاکا داباسا اه ماشاءالله قرشی نو دویل که ما حال گردو اه یک دو اینکوبیشن نو نو سو تو کول دا ما اماش تو کول دا والا ایر کندیشنری تیریه بی اره والا ایر کندیشنری تیریه بی با خیره خیره ایر کندیشنری تیر چا گین اه ها ایر کندیشنر پیسم با کریستالا پیسم با میتالا میتال وزم همانو توزه لیره او تا میتال و اب چین توزه کریستال جوی کنو واره بابا کم رگا چین او شاخه و توزه کریستال لیه کنو با گمه او کنو دو چکا ساما چویر بی بخواه هاوی دا چین او که شاخه و هنده کریستال لیه کنو هم ایر کندیشنر درز دکن پیس ما خو ما حو درمه دانو دا پین زانید که لینی کم درز کن بای بیتا دوانزه ایر کندیشنر که ابو با دوانزه ایر کندیشنر او کاتی و کبلی اتوانی هلکی وای ورنش هاچ کن باز ام کلکا لکلکی گیگا هاچیه او چیه جن کلکی گیگا بفوتا هم آره والا کلکی گیگا بفوتا هم باوش لیکه اینو هم بیتا چوار ستانه لینکم تاو سه ستونو مالی آبی هم جاری دارم بگاتا هزار یا خود بگاتا ست ایلا وکو بلای نوتو نوی چی پیو آبی تا نازم نوتو نوی چیه هم وکو سعری مارکتا کم ویا با بچی نو مالا و بچی نو مالا و یونیکورن اگر سیر اگم زمان یونیکورنی لی بو یعنی پیتان را بارده و رکسش بخوی مردو فقیرم نو تا کمان عادیه با خواه نو تا کمان عادی کاکا او سه دانو بو چی بانه ما او میتالی تر ما نوی ای هوار رام میتال لچوی همان بو بزن تو ابو میتال ما نبو لشوی نکا بزن تو ابو ارا هیچ ارا هیچ او یک دانه تیا مالی او بیالی خیر من بیگا با او سه دانم حزاکی با سه دانه و سه ایر کندیشنر یوا دارم باش که
باڕناکەم باشکە چکە وەکو بڵی دەهی لە دوانزەدانە کەمتر ئیش ناکاتن بۆ هین ماگەر ناوچەکە ساردتر بێ هین گەرمتر بێ ئەو کاتی وەکو بڵی فەرقێکی پێگات ناوەڵا دەوێت دوو ئەیر کۆندیشنەری تر دروستکەین مشکلەمان نییە بە دەوێت بچی مێتاڵ کۆکەینەوە هیچت پێ ئاه بەرا کورە وەڵاهی وەڕڕڕڕ خۆی تۆزێ 500 مێتەڵی پێە تۆزێ مێتەڵی پێە 500 مێتەڵی پێە دەرەجەیەکە 500 بە ئەوە ئەلێرە دانێ وە بچین تۆزێکی تر کۆکەینەوە ڕاستە بێتەن و هێلکانە پاوەڕاکە پێویستمان پێ بێ ئەوانە فرێدەم ئەوەش فرێدەم گۆشتە بۆی تیا وەڵای دەی دەری دێرم لەناو مەیمونەدانێ مەگەر بۆ خۆت خواردە بیخۆ عافێتە بێ ئەگە خواردێ وای یەک شتی تریش کە زۆبەتان نەفەرێک نەکرد زۆبەتان نەفەرێک گوتی هینە هین چۆن دروست دەکرێتم بەنزین چۆن دروست دەکرێ کاکە بەنزین کورەیە کاڵکە ئیتر هەر کورێ بێت گەورە بیان بچووک بێ هایدوو ئۆیڵی تێکە و ئیتر حاقێ نەبێ خۆی دروستیەکە تێگەن هایدوو ئۆڵی تێکە و حاقێ نەبێ بەجێ بێڵە خۆی بەنزینی تر دروست دەکە و ئیتر حەق پێدا نەبێ بەزە بچین وایڤین وایڤێرن کورە هینەکەمان بێنین ئەم کینگ پارۆتە وایڤێرن وایڤێرنی چی حالی چی بچین تۆزێ مێتەڵ کۆکەینەوە 1000 بۆ 2000 مێتەڵە کۆکەینەوە وە بزانم لەو شاخە مێتەڵی چاکی لێ بوجارەکەت کە چوین بۆی هۆزەم ئێرە ئایبینیە لێدە بابم لێدە بکتە ئاخ بۆ ئەبەڕێشن ئەوم مێتەڵمانە بوو بەخوانەمان زانی چی لێ بکەین ئای ئەبەڕێشن ئەبەڕێشن ماپی مێتەڵە تێگەن ئەبەڕێشن و وەڵە هینش گەنیسزی دووش ئاشادو بێ لا گەنیسزی دوو بابم سترایدارە هەرشیت بێ کۆیەکەیتەوە با قورعان هەرشیت بێ وەڵا ڕۆندە مێتەڵە لێ بدەی مشکلە ڕۆندە ئایبینیە ئەوە بۆ لێ نەدا ئەوەندە ئایبینیە تەخەبێ نزیکەی 3000 مێتەڵە کە ئەوە تە یەک دەکە دانەیەکی تری ژێرەیە خۆی شاردەوەتەوە لە بەینی ئەم دارە و ئەم بەردەیە بچینەوە ژێکەینەوە بوم وەرە بابم ببڕی ئەوەندە مێتەڵە سەر و زیایە بە مێتەڵانە دەربێنم نزیکەی 3000 و شتێک دەرەجەیەکە بە مێتەڵانە ڕاکێشم بچین ئەیر کۆندیشنەری تری پێ دروستکەم زامەتۆین چوار دانەیت کە دروستکەم بەس با مێتەڵی زیادە شمانە بێتن خۆ کفر نییە برام سەرڕێتان گرتووە با مێتەڵی زیادە شمانە بێتن خۆ کفر نییە وەڵاهی دیس ئیز ئە پرۆبلم بەنزینی تیانەماوە بەنزین تۆزە بەنزینمانە بەنزین سێ دانێ ئایبینیە ئەوەندە کوژارمانەوە پێمان کردەوە ئەوەندە کوژارمانەوە پێمان کردەوە بەنزینی تیانەمە فەقیرە جا سێ ماڵی ئابێ هەر سێ سێم داتێ هەر سێ سێ ئێر کۆندیشنەرمە داتێ نەی مشکلە نیە مشکلە نیە ئەمانە نایکوژە من ئەوکو بەنزینی تر سەر بێتن ئەومان ئەودە بەنزینمان زۆر نییە شاقی لێبێ ئەو دانێکە تورکە دانەی چەند تو کۆڵا چکۆ و قوڵی لە ئەرکۆندیشنەرەکانی تر دوورە باز ئێستا دەبێت دووچەم بتورکە تا سیوسێ دەکە بە سیوسێ دەکە هەردووشیانە تورکێتم بۆ خۆیان ئەزاین چی ئەمە بۆ ئیپسۆدێکی تر دانم بەڵام لە ئیپسۆدە شتێکی تر ئەگەین نەفەرێک داوای ئاژەڵێکی کرد مانە گارمار ئاچی مانە گارمار ماڵیەکەین بەڵام زەین چیەکەین بۆستە یەک دەکە ئەو هینە کوانێ ئەوە بێنم بەس ساینەکە بێنم ناوێک لە گێگاکە بنین گێگاکە ناوی چی لێ بنین بزانین چی ناوێکتان داناوە بۆ گێگاکەم باناوی ئەو نەفەرش بنووسی کە ناوەکەی دانا وەڵای لە پێش ناوی گێگاکە نەفەرێک ناوی چی خۆشی نووسی بەرەی عومێد فارسە
وتي ناو لو كنا بابوا كب مني هين اسا بيشتان دلم سنو فليك سنو فليك واتا وكو دي بالكا نعم بالك ناكا نازم بخواتشي بيدو ترب اها وكو دي قرديلي بفر تيغان شتشي رو زوره اكاتن تيغان سنو فليك واتا قرديلي ايشي بفر شتيك لو زوره دكاتن نازم بكو دي بفليك سيالي بازید لب و سگمان تیگ نامی تو خوش و بعد نامی کیش بود گیگا کب بینین گیگا کب زنی نامی کتان چی بود اره بازات بیشتر ساین یک درس گم سرد با آم متالانه بینین آن نه یک کندیشنر باسا ساین ای ها وار سمت پیست آواز سمت پیست بعد دو ساین درس کن ده حذف دو نامی که دانستیم باشه دو ناو بونوسین ام برادره یک دنیا کومنت دونیسی و بحث که ناوی او بونوسین چکا با کمتای زوزا برجداری کرد و لزور بای ویدیو یکانی و زوزا بیم برجداری کرد ویدیو یکانی ایز گیمینگ و ناوی خودتان تومار کرد ایتر با کمتای لک کمه هر کومنت اکشتر کرد موسن یا خوندن با آجال دارن انشالله ناوتان لیره نوستی خمتانی بی کس هم بیر نگ و ناوی ام برادره بونوسین و تی ناو لگه اگه کبنیم مستر شارانی تو خوا باشه بابا دلی تو بیم جهرم ناوی لبنین مستر شرانی او تم ناوی مستر جبه کارمین پو او گیگا بازار بکرتانی نا نفر گلی او هی که دلی گرینگت با آجالی آوید نداوا ای که کجا والا ایش من لبین نکو تو حالی او که بلی گرینگ ما پیدا و او که بلی قرش سوره بخوی نیوه و نیوی لیره ها نیوه و نیوه تی اگر فقیره لبر ساخیری که آوری والا باشته چی بینه بوستا هموی نه هموی نه هموی ما خو همی ما خو یک توز بود من و تی حزم نیه بسیر سورس مالی که اللهی بسیر سورس انشالله دی بیفتو دی که بوداریم بسیر سورس انشالله او یکم مالی یکی حسن انسان انشالله او یم انشالله دی بیفتو داتو مالی یکی بلن با جاری بچین سرگرم شویرندم که بوتن یونیکورنی تیم و دوم شو بچین منگار مارک مالی کن چکا منگار مارک مزار رو حزه مالی کم خوش من برسی منه با اینه پوینت با چی بچون؟ والای با کونه پاپو خراب نبه با کونه پاپو بروم ها با کونه پاپو بروین با کونه پاپو بروین نوچه که خوشه به تو ایتر بازم اوهی نه دا چیم گیگا که کشتی بیا اگه وقتی که برای بالا گیگا که دل نیم کشتیه تی یونیکورن والای با راکم شویه تی ابه بازم فرق بودی لایپسود یکم و بودی مکمه شوین سپاونی گیگا با قرآن دیار کومنتکاتم نبینی و یا خوشتی لوزوارم یعنی لانی بینی بیتم و وکو بلا این نبو بیم بیرم نما بیتن تیگن چکا ممو کومنتکان سیرکم و که تیگو بلای که ویدیو که بلاو بیتو لی یوتیوبا لی کنالی از گیمینگا سیریم کومنتکان دکه میتر هر وکو بلای رخنه گوار قصه اکتانه با فرکاری یا خود اپ سرکتان ای او دتوان بین لی کومنت لی یوتیوب لی ایز گمین بونو سنوم ایترو قبلی لی اپسودی ده هتو اولا امتنه ده اینو یا خود نبو آجال دانی بازو حالی نازم بخوشم بوش جویستم ای بس من نو چی بفر چکا من اگر من لیوه یا ها سریم تیم سحات اک اه بیرا اولای یکش آجال حزم لی ما ایگم اوش بوق بوق زوزو خوشه مالی کردنی یعنی اینک مالی کردنی خوشه ما بستم کلی اخوری زوزو خوشه دیگن نشان شتن ندم انشالله لیپسو دکن مالی یکین زوزو آسانج مالی به هر با قبله با تیر و هر اخوری هم پاسیف تیم نی هم بالم لی اخوری نی زوزو خوشه هر یعنی بوق با تمای چون بروه رگا و اروادن دیگن بحال پارین اروه بحال پارین زوزو خوشو زوزو قشته بالا مثل حالیان بی بچین نو چی بفر بوی من گر مارک من دست کهیم چکا نفر اک داوی من گر مارک بودی حزم لیا من گر مارک مالی گی بوی دلی کسا ناش چینم لما پا او پیرا ام تیر اکسا ریبلی چند در نو تو پیر باشا بو من ابو لیبلا مکسانم نا دوزی و ها والله معقول نیا با قرآن که تکم با دوی رکس آگر بیست و سی و های های با قرآن زو نگبتم زو نگبتم باز اصلا من اگر مره چی پیوانم دوزینو درجه اگه بیتن توالی همم بوگاتو هم چکا من اگر مر
خيراتني ان شاء الله لا بيش ابدي ذاك طبعا بدي ابدي ذاك في الميونستر لا بيش ابدي ذاك خيراتني ان شاء الله نو ارغو اما هنا نا والله ما انا كارمان نابينم بس زاركت كابيني ما ظنيم ليتي بويا مشكله مانيا بزو حاليا نشين نو تشي بفر ويتر تو زي تشي بي اس او ريكس سوري بانجايا خوينيني والله بجين ياك بشاكي لي داني مباردينو ايش طاوا كم كابيان طاوا نكرا ورا طاوا بابچی من اگر مره به تو زینو مکس لیویل به زوز او درجه یا گبه باز نای دوز مولا حالیا بدل نیم بز زبل لو شوینه که هینه که من لی مالی کت دانی کلی بود که اوتا اوها ورنه ناوال هر دوچیان سرم بیه که ونبو ادود من اگر مره بخوا قیجر والای حزکم قیجر کش مالی کم در نفره کش دعوی کرده بو نفره کش دعوی کرده بو قیجر یوتر اینا سوار است که نازن قیچر تیا باز راک دریک ولی این نازن میاد که راک دریک لچو این نفر کج داره راک دریکی کردم باز با راک دریک یه که کی نازنم باز او کوان خویک دانه لینیا ولی اگر آتا من اگر مار او ساتو سی پیانس والله می والله می والله امي وي هن جوان امي بس اما اگر سورة سيلي يا ام برادر اللي اكا اها خوي اندكا شربوه اكا بدوان اللي ايدين ليه دا راخ ما كيتو دبخو كواني كورا لي مومبو او تخوا دورا اما لو ايزا عسر تيغن اما هرق لو ايزا عسر اما لي فلو نوتو بينجا نامي او بغالا بخجم دامي او اما اگر سور رسا بخجم بوي وكو بلاي ايم بيتن بتو اما ايسا حدا او مالي كم تكتن برا راكي كرمو راکی کردمو بخوا راکی کردم تو وار با تو زخوان دم او با قربان حالا تو زخوان دم ما نگار مارگه بوین مرات لکاتی مالی کردم دنا تو خواه هم گرگ سری هم گرگ لچه پی ابو مام تو زخوان دم او خواه کری با او گرگانه حالا نکم باشی اجلا بو مالی کردن سنو اول یعنی لکاتی مالی کردن با کاری بینیم بس من دویا ها خیر ما مکس کرده خیر ما مکس کرده ایسا برو به ساعت خوش شرکا هیچ لی نکن انشالله وار با یک تفنگ لیه بم او یک وار با خواه هیچ لی نکم اگه پنجا دامجی زول نه باتن اون دی با آ برا بازو را کر دی ویزا زا ها تو یک درما نه یار کورا خو بری نا کوي خیر من نو سه یک مشکل من نیم ها سری خیر ما کن نو سه اسا ده نه بری نا گو نه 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 نه. We have a problem. ام گرگانه تداخلی وضع کرد. کد. تو خواه وقتی وادیا. بخیر بی بخیر بی. ورا کرا. یک دکر ریلود نکه. ای. آه او بار بوا بعد زما عسیری کن چند خیره فودی دا بازه بس سری کن دم شاکه که دا بازی وام
دەبین بە سەرگە چە خێراوە تازە بەرمانداوە تێگەن ئەو پرایم فێنی بڵێ یەکسەر خوێنی هین فودی سفر بێتەوە یەکسەر کە دا هین وەکوڵەکەوێتە خواری یەکسە ماڵیە بێت زۆر زۆر خێرە ماڵیە بێت تەنانەت لە ئۆفیشەڵیش تێگەن زۆر زۆر خێرە ماڵیە بێتن زۆر زۆر برسی ئەوێتن تێگەن وا لیڤری بووە دووسە و دوو دەرە جێگە بابی بینەوە ماڵەوە کرایپۆ دیترمانەیە ناوەڵە نیمانە بەس ماڵیە و گورگە ناوا بێتن نەفەرێک ژایی بۆ بۆ گورگ ماڵی ناکە وڵای گورگ زۆری زازە گورگ زۆری زازە بەخۆ خۆی گورگ بۆ یەک شت بەکەڵک دێتن ئەویش بۆ ناو ئەشکە و بەخوا بە پێ بچمە ناو ئەشکە و پێم باشتر نە گورگ بم زۆر ڕقم لێتی بە جدی من زۆر زۆر ئیزازە زۆر زۆر ئیزاز دەکە کاتێ وەکو بڵێ کە خێریکی ماڵیکردنی شتی و ها وەکۆ بۆی ئێستا وەڵا حەز دەکەم ئەم قیژەرە گەرمەر و قیژەرێک ماڵیکەم هەر بۆ جوانی لە ماڵەوە داینم بەزەمێ سەرتا ئەم سایتکێکەی بکوژم اینجا ئەرێ ئەتوار ناڵە ناتەمەوە گریفن نییە ئای های گۆشتی مەڕەکەمان نەهێنە بەزەی مشکلە نییە هەلیەکەین بەری ناکە ئەوە دانەیەکمان لێدا ئەجا خۆ ناوەستێ خۆزگە مۆمۆکۆپتەر مێنە بە بۆ حاڵە زۆ زۆ باش مۆمۆکۆپتەر ئای وەڵاهی ناگاتێ ئەوا بۆ لەو قیاسە بۆسە لەو قیاسە ناوەستێ فیشەک بە بەلاژە ڕۆ حالیەم با قورعان ئەوە دانەیەکی تر گوێم لە گورگ بوو چکە نەفەرێک داوای قیژەری کرد بوو حالیانە بەرەوە داواگێ ئەو بەجێ دێنین و ماڵ یەکەینەوە ئەگەنا کشەرمان باوەڕ ناکە پێویست بێ وەزام سێ فیشەکی تریشی خۆیەکە ڕانەکێ ڕاکە بەخوا ڕاناکەی وەرە خوێنمان بەخۆمان نێش بەس مشکلمان نییە وەزام بیکەمە کراس بۆ ئا بەخوا هاتەوە کورە کاکە تۆ ڕابێری ئەوە ڕای کردەوە بەخوا وزارە ڕاناکەی ئاها بە قورآن بەسەر و بەردەکەوت برام ئەوە چییەکە بوم ئای هەوار گەرە خوێنت پێریاشتم خوێنە هەموو زۆر تۆ فرتە مەکە زۆر تۆ فرتە زۆر تۆ فرتە سەر بۆ سەر گۆرە دە باسە کاکە بە خوا هەر بێزاری کرد بێزار لەو سەر بۆ ئەو سەر لەو سەر بۆ ئەو سەر وەڵای ڕانمانێ ڕێک بە ڕانماڵی کە بەڵێ سوار پرایمی دەخوا وەڵای ڕێک پرایمی تێ دەبێ مەڕت نادەبێ یەک دەقە بێزاری کردم بە قورعان لەو سەر بۆ سەر کاکە دەبەسە وەڵا ما نەگار مەڕەکەوەندە ئیزاز نەبوو بەکف جاو تۆزێکی پێچێتە ماڵی بێتن نازم بۆ تووڕە بوومە تۆزێکی پێچێتە ماڵی بێتن بەڵام لە ئیپسۆد دەکەو ڕێگا چیمان کرد گاگاکە و ئەوانەمان ناوناوە هێز ناوەکەمان دانا سنۆ ئاوڵەکەشمان ناوناوە دوێ هێلکە وای ڤێرمان دزی دوێ هێلکە وای ڤێنی ماکس و دەرەجە یەک ماکسە بوو دەیاتەر ١٩٥ ئەوە بزانم نا ١٩٠ عەفوەن باز وەکوڵی دوو دانەمان دەستکەوت ئاگر و هەروە لایتنینگ بەڵام سی دەقەی پێچێتن خۆتان زانن حەز ناکەم کۆماند و شت بەکار بێنم دەمێ وەکوڵی لەپسۆی داهاتوو تاقیکەینەوەم هاتێسە شکڵەکانی ئەم نەدیوە کە چۆن دەبن و ئەمەشمان ماڵی کرد و هەروە مانە گەرمەڕەکشمان ماڵی کرد دەیەگەن ئەم ڕۆکە وەکو بڵێی چوار ئاژەڵی یعنی نە چوار ئاژەڵ وەڵای چوار ئاژەڵەکە ئەگەر هێلکەکانش حساب بکەین جا نازم هێلکەکان دوانە و سیانە منەوە شتێکی ترە
دیگن بالام او رقم قبلی دو اجالی تاک ما مالیگن و یونیکور نکه با قرآن یونیکور نبو همه ایکوسا ایکوس اللهی نیبینم بخوا یونیکور نمبینی ولی ولی باز لشونه گیتر هیا که خون پیشه لو شوینه مالیم کردوا طبعا شوینه گیتر ما بسیم لنو ایز گمینگ نیم سیوی ایرن آلم لشوینه گیتر آلم بالا میتر تاوره کنه تو مالی بیتنم برادرم اوه تازه دانه گی خواردوا مالی وی اوه بگه اینش ما کرای پول شپینیا لشت جیره بی لشت جمع در راسه میتر رایه چی زود دور منه ده بی اهم رایه اوه براتن جوانه والا حزه که مالی گم پیش شپیه ده بی والا اینا والا چکا این ما پیه بس بود جوانی مگر بس والا این من پینیا کیک من پینیا بوی ناتوم جاری مالی کم بالا اون جمع ده بی ورده ورده بی بینو مالیم بوی لیکن و کل دیکو تای بی اپسود کم رو که دینم راسته میتون چکا رگه چی زود دور منه بو مالو ده بی بینو مالیم لون در جوه کل دیتر سال دو ترتیباتی وشتاری بود روز کم بالا لیر دیر کو تای اپسود کم رو که من نگوه دارم کاتش خوشم بسر بیتن من مسترشکم شالا لباشی کتیر ارکسر بابو لو سایلون ایشالا ده تمیبا خواه تا لگم